گوندی ساوایە لە ناوچەی سەرچیای سوورسیایەتی لە ناحیەی خەلیفان. لێرەش جەژن گەرم و گوڕە. گوندنشینان لە دوای نوێژی جەژن لە مزگەوت و گەردەن ئازادی بەرەو قوربانیکردن دەچن. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. جەژنی قوربانیتان پیرۆز لە موسڵمانان بەتایبەتی حاجەکانی ماڵی خوای گەورە داواکارین لە خوای گەورە خوای گەورە ئەو جەژنە بکەتەمایی ئاشتی و برایەتی و تەبایی و هەرزانی و خۆشی و بەختەوەری لە هەموو کۆمەلگای موسڵمانان و ئیسلام بەرپا بکات. ئاشکرایەکەوە خوای گەورە دوو ڕۆژی پیرۆزی بە موسڵمانان بەخشیوە بە ئومەتی پێغەمبەری خۆشەویستی خوای لەسەر بێ. یەک لەو دوو ڕۆژانە جەژنی قوربانیە، هەر یەک لەو دوو ڕۆژانە تایبەتمەندی خۆیان هەیە. لە خوای گەورە بە زیاد بێ، یعنی سبەی ناکە هەرستین، ینی کە دەینە نوێژی جژنێ هەموو یەکتر ماچەکەین و هەموو بە کەیف خۆشیەوە جەژنی پیرۆزی یەکدیەکەین. ئەوە گرنگترین شتە کە لە ئەوەی برایەتی گوندن ئەوە لۆ دروست بووە الحەمدولله. ئیدی نەریتی مسلمانە ئەوەیە کە ئینسان ئاشتی و تەبایی بەرقەرار بی. الحەمدولله ئەوە لێرە بەرقەرارە. سوپاس لە خوای گەورە و گەلێکش بەخێر بن سەرچاوە. لە گوندی ساوا ساڵانە سونەتی قوربانی بەرز ڕادەگیرێت. هاوڵاتیان سەرجەم گۆشتی قوربانی لە مزگەوت کۆ دەکەنەوە و تێکەڵی دەکەن. دواتر بەسەر دانیشتوانی گوند دابەشی دەکەن. وەکو نەریتی خۆمان ساڵانە چەندین سەر ئاژەڵی گەورە و گچکە سەر ئەبڕین و هەموو ئەوانەی کە ئاژەڵەکان سەر ئەبڕن گۆشتەکانیان دێنن لە مزگەوت بە شێوەیەکی دادپەروەرانە دابەشی ئەەکەین بەسەر هەموو ماڵەکانی گوند. و زۆر جاریش ئەوانەی کە میوانن و ئەوانەی کە لە دەرێ هاتوون بۆ گوندەکەمان بەشی ئەوانیشمان داناوە. هەروەکی ئەو ئەنبیای خوددایە کە لێ قبول کردی و هەش لەمە قبول بکەی ئینشاءالله ئەجردا قوربانیە خوددایە لێ قبول کەی یا ربی خوا لە هەمووان قبول کەی خوددا خاتی گەورە یاخۆش خاتی حەزرەتی محەممەد المستەفا صلی الله علیه وسلم. زۆر سوپاسی خوای گەورەکەین کە لەو مانجی جێژنێ حاجە کە لۆمە ڕەقسایە ئەو قوربانیەی ئەنجام بدەین و پێشێشی خێشی فەقیر و هەژار بکەین و جەژنی قوربانی پیرۆز تایبەتە بە سەرجەم گەلانی موسڵمان. بایەخ و تایبەتمەندی خۆی هەیە. لەم جەژنەدا پایی پێنجەمی ئیسلام کە حەجە ئەنجام دەدرێ. موسڵمانان بۆ بەدەستهێنانی ڕەزامەندی خوای پەروەردگار سونەتی قوربانی زیندوو دەکەنەوە. ئازاد و مەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری سەرچیا.